خۆشەویستەکانم، لە حەدیثی صحیح هاتووە رسول الله صلی الله علیه وسلم جەخت لەسەر ئەوە کاتەوە، بە تایبەتی بۆ گەنجان ئەفەرمێ ژن بێنن، زەواج بکەن. طبعا ئەمە هەردوو لا ئەگرێتەوە، یعنی کچان و کوڕان. رسول الله ئەفەرمێ صلی الله عليه وسلم: یا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج. هەر کەسێک لە ئێوە توانای هەبوو با ژن بێنێ. یعنی ئەمە جۆرێک لە ئەمرە، ولو لایش پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمرەکا وانکحوا الایام منکم والصالحین من عبادکم وإمائکم. یعنی بەڕاستی لەبەر ئەوەیە هەندێک لە عولەما ئەفەرمن زەواج پێویستە، واجبە. بۆیە ژنهێنان زۆر زۆر گرنگە، زۆر زۆر گرنگە، چونکە داوێنی ئینسان ئەپارێزێ. پێغەمبەری خوا فەرمێ: من استطاع منكم الباءة فليتزوج فإنه أغض للبصر وأحصن للفرج. یعنی ژنهێنان ئەبێتە مایەی ئەوەی کەوا ئینسان داوێنی بپارێزێ و چاویشی بپارێزێ و خەڵکی لە فیتنە بە دوور بن. بۆیە بەڕێزان، ئەبینی هەمان ئەمر خوای تەعالا ئەمر ئەکا بە کەسوکاری کچ، ئەفەرمێ: إذا جاءكم من ترضون دينه وخلقه فزوجوه إلا تفعلوه تكن فتنة في الأرض وفساد كبير. ئەفەرمێ ئەگەر نەیکەن، خوا پەنامان بدا، ئەگەر کەسێکی چاک، کەسێکی خاوەن دین و خاوەن ئەخلاقاتە، داوای کچەکانتان پێی بدەن. ئەگەر نەیدەن پێی، فیتنە و فەسادێکی زۆر گەورە و زۆر بەرفراوان لەسەر زەویا بەرپا ئەبێ، فەسادێک کە دوایی چار ناکرێ. و ئێسەیش بالضبط ئێمە هاین لەنا ئەو وەزعە، گەنجانمان زۆریان وازیان لە ژنهێنان هێناوە و هۆکاریشی طبعا زۆر زۆرە. هەندێک هۆکاری گەڕێتەوە بۆ حکومت کە ئاسانکاری ناکە، هەندێ هۆکاری گەڕێتەوە بۆ داب و نەریتی ناو کۆمەڵگا کە مەساریفێکی زۆر زۆر بە گەنجان ئەکەن کاتێک ئەڕۆنە بەرەوە بۆ داواکردنی کچ. مەساریفەکان بۆ گەیشتۆتە حەدێک کە زۆرێک لە گەنجان ناوێرن بڕۆن ناو پرۆسەی هاوسەرگیریەوە، ئەسڵەن ناوێرن داوای ژن بکەن. بۆیە بەڕێزان، زۆر پێویستە لەسەر شانی هەر هەمومان، حکوومەت و ئێمەیەل مامۆسایانی ئاینی و هەروەها پیاو معقولانی ناو کۆمەڵگا و هەروەها باوکان و دایکان، ئاسانکاری بکەین لە مەسلەی زەواجە. ئامان ئامان ئاسانکاری بکەن لە مەسلەی زەواجە. واللهی زۆربەی ئەو فەسادەی کە خەریکە غەرقمانەکە، خەریکە ئەمان خنکێنێ، ئەوەندە قول بۆ تۆ فەسادەکە، هۆکارەکەی بۆ ئەوە گەڕێتەوە. ئەگەر گەنجانمان ڕووبکەنە ژیانی هاوسەرگیری، استقرار ڕوەدا لە وڵاتە، استقرار ڕوەدا لە ناو کۆمەلگایە. ئەو کاتە زۆرێک لەو خراپەکاریانەی کە ئێستا هەیە نامێنێ، زۆرێک لەو فەسادەی کە ئێستا هەیە نامێنێ. جا ئەم فەرمایشتەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بگرنە گوێ و سوودی لێوەربگرن بۆ ژیانتان، ئینشاءالله بەختەوەرە بن.